بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز، سڵاوتان لێبێ، وارەتان باش بێت. بەو هیوایم کە دەستپێکی هەفتەیەکی خۆشتان هەبێت و تەندروستی هەموو لایەکیشتان زۆر باش بێت. وەکو هەمیشە پرۆگرامی سێوی سەوز هەوڵین کە کۆمەڵێک زانیاری دەربارەی تەندروستی خۆمان بگەین ئێوەی ئازیز و خۆشەویست لە ڕێگەی بانگێشتکردنی بەشێک لە پزیشکەکان و هەروە پسپۆرانی بوارەکە و لەگەڵەوەشا کۆمەڵێک خواردنی تەندروست و هەروە بەسوود زیاد بکەین بۆ سەر سفرە و خوانەکانتان. ئەم ئێوارەیە شێف دیارمان لەگەڵە، بزانین خواردن چیمان بۆ ئامادە ئەکا. شێف دیار گیان سڵاوت لێ بێ، کاتت باش بێ. تۆ چۆنی؟ تەندروستی و چۆنە؟ چیەکەیەوە؟ شیرە. شیرە. شیر بە فستق بە هەنگوین. بە فستق و هەنگوین. شێف بەس ڕەنگەکەشی زۆر زۆر تایبەتە. زۆر. وەنیە؟ تامیشی تایبەتە. تامیشی. بەس ئەوە زیاتر هین بە هاوینان بە هین ئەیخۆن بە دۆدرما. وانیە؟ هەر و گیراوەیە؟ تقریبا. هەر ئەو شێوازەیە. ئێستا تاقیکەمەوەیان دوایی. بەمە ئێستا تاقیکەمەوەیان دوایی. ئێستا تاقیکەمەوە بە زۆر گەرمە با یەک تۆ سارد بێتەوە. باش نییە؟ بە دڵنیاییەوە چۆن پێکاتەکەی خۆی چۆنە وا هی خۆم. ئینجا شێف پێمان بڵێ ئەمڕۆ چیمان بۆ ئامادە کەی؟ سەر سفرەخوانەکە و زۆر زۆر قەرەباڵخە. سوپێکی جۆیە بە شیر ئەکرێ. جۆ بە شیر. و شۆفان و کەرەوز و کەرە و پیاز خامە. باشە. پەنیری پوک. ئەمە وەساینەکەمان تۆ گەرم بۆ. پێمان بڵێ سەرەتا چی بۆ زیادەکەی؟ یەکەم جار بە کەرە دروستیەکەی وەنیە؟ بەڵێ بە کەرە. چونکە تۆ زۆربەی سوپەکانە بە کەرە دروستیەکەی و تامیشی زۆر زۆر تایبەتە. با بە ترا نەمێنێتەوە. باش نەمێنێتەوە ئا. بەس زیاتر شێف بۆ نمونە کە ئێمە باسە ئەو پرسیارە بکەم کە سوپ دروستەکەین پێکهاتەی با بڵێین چەوریەکەی ناوی ڕۆن بێت زەیت بێت ئێمە بە هەر شێوازێک دروستی بکەین پێویستەکە چەند بێت زۆر بێت بۆ ئەوەی شتەکان زۆر سوور بێتەوە ئەوە قیاسە بۆ ئەو بابەتە پێوانەیە یاخود نەخێر مەرج نییە؟ هەندێ لە خۆراکەکان کە تۆ بەکارێنی ڕۆن هەڵەمژێ تۆ پێویستە هەندێ جار ڕۆنەکەی بە زیاکەی. شێف زۆر زۆر تامی تایبەتە. وایە؟ تامی خۆشە. کاتێکی جیاوازامە. ئینجا کەوایە یەکەم جار پیازەکە سوورەکەیتەوە. پیازەکەی بۆ سوورەکەینەوە. بەپێی پێکهاتەکان ئێمە توانین زەیت و پیازێکی کەم بەکارێ. بەڵێ بەڵێ پێی شتەکان. زیاتر ئەگەر هەڵە نەبم شێف پەتاتە زۆرتر ڕۆن هەڵەمژێت وانیە؟ پەتاتە زۆر بەڵێ. چیتر؟ پەتاتە وایە و لەگەڵ پەتاتی کوڵاو بە زیاتر وایە. کوڵاو ئا ڕاستە. پەتاتی کوڵاو وایە. ڕۆن زۆر هەڵەمژێت ئەوە. وەڵا برنجی کوردیش ڕۆن زۆر هەڵەمژێت. زۆر ڕاستە. ئینجا ئەمڕۆ شێف سوپێکمان بۆ ئەکات. با بڵێین ئەم بابەتە ئاماژەت پێکرد چی بوو شێف؟ ئەوە جۆیە. جۆیە. پێشتر خوساندوومە. پێشتر خوساندووتە بۆیە ڕەنگەی گۆڕا بوو. سەعاتێکە تەقریبەن. وامزانی گەنمە. ئەوە تەقریبەن شێوەی گەرمی هەیە بەڵام زۆر ناسک و جوانە یەکسەری زوو ئەخوسێت. چەنێک لە ئاوا دات نابوو شێف؟ دوو سەعات ئاوا تەقریبەن. چونکە دایکان عادەتەن ئەم بابەتانە بە تایبەتیش بقولیاتەکان لە شەو دائەنێن هەتاوەکو بەیانی. وە ئەوەش هەبێت. باشە ئینجا سەرەتا. کەرەکە و لەگەڵ پیازەکە. لەگەڵ پیازەکە کە جوان جوان سوور بوو یەکسەری ئێمە جۆکەی تێکەین. جۆکەی تێکەی بۆی سوور ببێتەوە. بەڵێ بەڵێ زۆری سووری ناکەینەوە. جنیوە. زۆری سووری ناکەینەوە تیادی بێ بەس. هەرنە بۆنێک تامێکی وەرگێ تەواو دواتر ئەم پێکهاتانە هەمووی بێکەوە تێکەین. ئەڵێم گلەی بێ قاچکەکە و جنیوە ئەمڕۆ. ئاخر زانی. شێف ئەم خواردنە هی چ شوێنێکە؟ وڵاتی ئێرانە. ئێرانە. کوردانی ڕۆژهەڵات زۆر بەکارێن زۆری خۆنەوانە. باشە. منیش حەزم کرد لەهۆی ئەوانەوە زیاتر ئەم ماوەیە حەزەکەی کە بەشێک لە خواردنانی ڕۆژهەڵات بۆ ئێمە زۆر تیمان بە هەر چوار پارچەکانم خواردن بە تایبەت ڕۆژهەڵات و کوردستانی تورکیا با بڵێین. زۆر باشە. ئینجا پێمان بڵێ ئێستا چیتر زیاکەی؟ پیازەکەمان چەندێک سوور بۆ شێف ڕەنگی زۆر سووری ناکەین نا با ڕەنگی نەگۆڕێ زۆر ئیعتیادی بێ ئاوایی بێ. باشە جا ئێستا جۆکەی تێکا شێف. ئەمە وتت بۆ ماوەی دوو کاتژمێر خوسانوتەوە تە لە ئاوا بووە. شێف ئەگەر کەسێک بۆ نمونە مەجالی نەبێ بیخوسێنێت مەجالی نەبێ بە پەلە بێت کوڵاندنی زۆرەوێ کوڵاندنی زۆرەوێت کوڵاندنی زۆرەوێ بای گەرمیش دەبێت سەر بیکوڵێنێ. باشە ئەو کاتە چی لەم پێکهاتانەیەت یانی ئەبێت زۆرتر بیکوڵێنی؟ ئەبا توانی بە جیا سوری کەیتەوە یان لە ئاوێکە بیکوڵێنی جگە لە شۆفانەکەی تیا نەبێ. باشە. ئەو کاتە دوایی بیپاڵێ و بکرێتە ناوە ئاساییە. زۆر چاکە پێکهاتە بڵێین ئاوەکانیشی توانی بەکار بەسوودەکانی ناڕوا. بەڵێ بەڵێ. بۆیە وتم زۆر چاکە ئینجا ئەم بابەتانە هەمووی بەیەکەوە دواتر زیادەکەی بۆ ناو. ئەم چوار نەوعە کە تێیەکەین. دوای پێنج دەقە باشە. ئەم سێ نەوعەش کە با بڵێین شیر و پووک و خامەکەیە بێکەوە تێیەکەین. لە کاتی قوڵپ لێیان. واتە ئەمانە بێ جوان سوور ببێتەوە ئینجا ئەو بابەتە زیادەکەین. لە خوێ و ئاڵاتی ڕەش زیاتر ئێمە هیچی کەی تێ ناکەین ئەمە چی ناوە پونگەیە هەر بۆ دیکۆرات و ڕازاندنەوەمە. زۆر باشە کەواتە بە پوننە ئەیڕازێنیتەوە. خوێیەکی کەمی تێکە من. باشە. حەزت لە خوێ زۆری تێکە. با هاوکارانم نەیخۆن. شێف ئینجا ئەمڕۆ ئەو نەعنا و کەرەوزەش ئەبینم لێرە ئەوە هەر بۆ ڕازاندنەوەیە ئەوە بۆ ڕازاندنەوەیە توانی تۆزێک لەو کەرەوز و نەعنایەش ئەکەم بەسەر سوپەکەیە. باشە. ئەمەش ڕازاندنەوەیەکی میوەمان هەیە بە سێوی سەوز و لالە و مۆز و و خورماشم هێناوە بەکاریان لەگەڵە. زۆر باشە ئەم پێکهاتانە لە ئێستا دیارە وەرزێتی وەنیە شێف و زۆر بە فرێشیش هەیە لە بازاڕ. ئینجا توانین سوودی لێ وەربگرین ئینجا. ئێستا ئێمە ئەم گێزەرە. گێزەر تۆزێ سەختە بۆ بەڵێ سوور بوونەوە. ئەویش قارچکەکەی لەگەڵە. زۆر باشە ئەم دوو بابەتە لەگەڵ جۆکەیە و هەروەها پیاز و کەرەکە سوورە بێتەوە. شۆفانەکە و کەرەوزەکەش لەگەڵا تێکەین. زۆر چاکە هەمووی بەیەکەوە. بەڵێ. شێف کاتی ئەگەر جیاواز بکەین بۆ نمونە کەسێکە بێ حەزکات کەرە بە بڵین ببورە گوێزەرەکە زۆر سوور ببێتەوە یان حەزکات ئەمان ئاساییە هەموو شتێ بەدەست خۆت ئاساییە توانی قاچکەکەش بە جیا بە جیا سووری کەیتەوە خۆی بە جیا سووری کەیتەوە خۆشترە بە جیا سووری کەیتەوە خۆشترە زۆر هەر یەک لە ئەو بابەتانە سوور کەیتەوە دواتر بیپاڵێوین بڵێن ڕۆنەکەی لێ لابەین یان یەکسەر زیاد بکەین بۆ ناو مەنجەڵەکە. ئەگەر ڕۆن بوو بیپاڵە بەڵام ئەگەر ئاو بوو کوڵاندن ئاوەکەی بەکار بێنەرە بۆ خۆی زۆر باشە وە تامیشی خۆشە چونکە باشە. گێزەر ڕەنگێکی جوانی هەیە ئەم خواردنە خۆی ستانداردە بەم شێوەیە یان تۆ بەڵێ هەر بەم شێوازەیە شتێکی ترە بۆ زیا کردووە؟ نا خۆی هەر بەم شێوازەیە بە دوو شێواز ئەکرێت بە دوو ئەتوانی هەر سووری نەکەیتەوە پیازی تێ نەکەی و نەیقرچێنی یەکسەر ئاوە گەرمەکە و جۆیەکە بکوڵێ دواتر ئەو پێکهاتانەی تێ بکرێ. ئە بەو هەر ئەوەنا. هەر ئەوەندە. دواتر توانین کەرەوشەکەی بۆ زیاد بکەی یاخود نا پێویست ناکا؟ بەڵێ بەڵێ توانین. ئێستا من شیرەکەی تێ کەم. شیرەکەی تێ ئەکەی. دیارە ئەمڕۆ خواردنەکەمان پەیوەستە بە تەوەرەکەوە چەنە ڕۆژانە هەموو کاتێک ئەو خواردنانەی کە ئێمە ئامادەیەکەین خواردنی بەسوودن و هەروەها تەندروستن و تام و چێژێکی زۆر تایبەتیشیان هەیە لەگەڵ ئەوەشا زیاتر پەیوەستیەکەین بە تەوەرەکەمانەوە ئەمڕۆ زۆرینەی پێکهاتەکانی خواردنەکانمان شیرن بەڵێ وانە شێف؟ بەڵێ بەڵێ شیرن. شیرمۆز دروست ناکەی؟ ڕا تازە وەکو لە باشە نا ئەمە زۆر زۆر تایبەتە نەوەڵا پێویست ناکە ئەمەیان هەر زۆر زۆر تایبەتە دواتر بە هاوکاران مەڵێم ئەوانیش تاقیکەنەوە یەک تۆز گەرمە بەڵام بەڕاستی زۆر زۆر تایبەتە شێف ئەمە وەکو وتم هاوینان بە دۆدرمە خواردوومانە دۆدرمەی فستق هەر بەم شێوەیە هەر پێکاتەکانیش بەم شێوەیە بەڵام شێوەی ئێمە بەم گەرمیە زۆر تایبەتە ڕەنێکی زۆر جوانی هەیە شێوە گەر کەرەکە بڵین بگۆڕی بیکەی بە زەیت بەو شێوەیە بێت یان نا؟ زانی چۆنە زەیتی شەبێ بەڵام هەموو زەیتێک ناتوانین بەکاری بێنین. ڕاستە. جا لەوەچە ڕەش بێتەوە ڕۆنەکەی زۆر چاکە. ناشرینی بکات. بەڵام بە عام ئەگەر هەر بەکاری هێنی ئەو کەرەیە زۆر زۆر باشە هەتا بتوانین کەرەکە ڕەنگی زەرد بێ جوانترە. جوانترە ڕاستە. بەڵێ بۆنی و بەرامێکی تایبەتی خۆی هەیە. زۆر باشە. ئینجا شێف قەت بووە لە حاڵەتێکا لە بەشێک لە قۆناغەکانی تەمەنتا دان هەڵکێشی؟ تا ئەم تەمەنە من ئێستا دانم هەڵنەکێشاوە. دانە هەڵنەکێشاوە کەواتە خواردنی تەندروست و خواردنی زۆر باش خوا بێ چاوێنی بێ. ئەمڕۆ باس لە یەکێک لە گرفتە باوەکان ئەکەین ئەویش ئەو قۆناغەیە کە لە دوای هەڵکێشانی دانەوە دیارە شوێنی دانەکە بڵێن بەتاڵە بێ چاڵە بێ با بزانین لە ئێستایا لە تەکنیکی نوێیە چۆن دان ئەچێنرێتەوە؟ دیارە چاندنەوەی دانیش کۆمەڵە قۆناغی تایبەتی خۆی هەیە مامو کاتێ باس لە Hollywood smile و لە تاقمەکەین بەڵام چاندنەوەی یەک دان یاخود چەند دانێک ئەمانە کۆمەڵە بابەتی جیاوازن بەبزانین چۆنە و قۆناغەکانی چاندنەوەی دان چۆنە من ئێستا بەجێت هێڵم شێف باش نییە دواتر ئێمەوە بۆ تامکردنی خواردنەکان ئەچینە لای زۆر بەڕێز دکتۆر سەروەر باراوی کە بەڕێزیان پزیشکی پسپۆری نەشتەرگەری پوک و دەم و دان ئەگەر فەرموونە لای من دکتۆر گیان ئەگەر فەرمووتە لای من زۆر سوپاست دەکەم زۆر بەخێر بێی سڵاوە لێ بێ دکتۆر گیان زۆر بەخێر بێی سەرچاوەکانم فەرموو بەخێر بێی خۆت پزیشکی ددانی دکتۆر سەروەر جا بزانم لەگەڵ خواردنی خواردنەوەی شیرا بینە چۆنە؟ ئەمڕۆ هەموو خواردنەکانمان لە شیر پێکهاتووە ئەڵێن زۆر باشە بۆ ددان. وەڵاهی زۆر سوپاس زۆر بەخێر بێی. بەڵێ وەڵاهی بەڕاستی ئەو جۆرە خواردنانە بە تایبەتی بەرهەمە شیرەمەنیەکان دیارە ڕێژێکی باش لە کالسیۆمیان تێدایە و دانەکانیش وەکو ئێسک. گرنگیەکی زۆری هەیە کە شیرەمەنیەکان بەکار بهێنین. زۆر باشە خواردنەکانی شێف دیاریش زۆر تایبەتن دواتر پێکەوە تامیان ئەکەین ئینجا با بزانم خۆی چاندنەوەی ددان چییە؟ ئایا ئەو بابەتەیە کە ئەڵێن بە ڕاگرێکی زۆر وەکو چۆن دوو تەختە لە ڕێگەی برغویەکەوە تون ئەکەیت بەیەکەوە ئایا ئەمەش هەمان شێوازی کارکردنە لەسەر پوکێک کە هەمووی خوێن و دەمار و ئەو بابەتانەیە یاخود بڵێم تەکنیکەکە چۆنە؟ بەڵێ خۆی لە ڕاستیە بە شێوەیەکی گشتی چاندنی دان بریتییە لە جێگیرکردنی بڕغویەکی تیتانیۆمی لە ناو شەویلگەی لە ناو ئێسکی شەویلگەیە کە ئەو بڕغۆ تیتانیۆمیە بە بە شێوەیەکی باش گۆڵێ biocompatibility هەیە یاخود گونجاندنی هەیە لەگەڵ ئێسکی شەویلگەی مرۆڤە. تەبعەن ئەگەر بینەوە سەر ئەوەی کە ئەو بڕغویە کە چاند دائەنرێت و چاندنەکە ئەنجام ئەدرێ تەبعەن ڕاستە هیچ شتێک بە بێ کێشە و بێ ئازار و ئانان بەڵام بەو شێوەیەش نیە کە خەڵکی ئێمە زۆر لێی ترساوە و زۆربەی کەس کە بۆ لای ئێمە بڕیاری جۆرێک لە دان دروستکردنی ترایە و ناچێ بەلای چاندنی دانەکە زۆر لەوە ئەترسێ کە گوایە ئازارێکی زۆری بۆ دروست ئەکا یان زۆر جار بەداخەوە ئەوە لە ناو کۆمەڵی خەڵکا بڵاوە یانی بە تایبەتی لەو کۆمەڵگانەی ڕۆژهەڵات کە ئەڵێن چاندنی دان ئەبێتە هۆی نەخۆشی خراپ و یان هەندێکی ئەڵێ من چۆن قبوڵی کەم ئەو ناژنن تیتانیوم ئەو ئاسنە لە ناو پوکمانە بێت و ئەوانە بەڵام لە ڕاستیا یەکێکە لە باشترین چارەسەریەکان و یەکێکە لە باشترین جێگرەوەکانی ددان لە ئێستاە بەڵێ باشە ئەمڕۆ هەوڵ ئەین کە تۆزێ لە ترسی خۆمان و بینەرەکانیش کەم کەینەوە ئینجا پێم خۆشە بزانم کە شێوازەکانی جێگرەوەی ددان کاتێ من بڵێن جێگرەوەی ددانە چونکە هەر شتێک کە لە سروشتی نەبوو بێگومان جێگرەوەیە بۆ هەموو ئەندامەکانی لەشیش هەر بەو شێوەیە دانیش بەو شێوەیە ئینجا خۆی دان یەکێکە لە گرنگترین بابەتەکانی با بڵێین لەشی مرۆڤ کە زۆر جار هەیە دانێک زۆر ئازار تەیات ئیتر دکتۆرەکە پێت ئەڵێت کە ئەم دانە هیچ سوودێکی نەماوە مەجبوری کە دانەکە هەڵکێشیت و لای بەی ئینجا بێگومان شوێنەکەی چاڵە بێ بەتاڵە بێ زۆر ناشرینە پێمان بڵێ شێوازەکانی چۆنە یەک شێوازی هەیە یاخود چەند شێوازێکی هەیە مەتوانین کە هەر شێوازێکیان بێ هەڵیبژێرین؟ خۆی لە ڕاستیا شێوازەکانی دروستکردنی دان شێوازی تاقمی جوڵاومان هەیە کە ئێستا وردە وردە ئەوە یانی زۆر کەم خەڵک بەکاری هێنێ لەبەرئەوەی لە کاتی خواردنا کێشەی بۆ دروستەکا زۆر جار لە کاتی قسەکردنا ئەجوڵێ و شکڵێکی جوانیشی نییە و تەقریبەن تەریقەیەکی کۆنە. بەشی دووهەممان هەیە کە ئەویش پێی ئەوترێ crown و bridge واتە بە شێوەی پرد و یانی کیف و پرد بێ کە دانێک دانێک لە ئەمە ئەمە بێگومان ئەمە بابەتەکانە کە بەڵێ بەڵێ زۆر بۆ نمونە ئەگەر ئەمە زەرعەکە لابەین ئەمە ئەم بڵێن ئەم دانە کێشراوە لێرە دان ئەم دانش لێرە بچووکەکەینەوە ئەمەش بە هەمان شێوە باریکەکەینەوە دوایی بەم شێوەیە کیفەکەی ئەکەینە سەر یانی بەو شێوەیە لە موختەبەر. زۆر چاکە ئینجا لێرە چۆن ئەم کیفە سێ دانیە بە دوو دانی کورتکراوە و با بڵێم بچووککراوەوە گیر ئەکرێ؟ بەڵێ ئەمە خۆی بەڵێ بەڵێ ئەمە بڵێن بەم شێوەیە ئێمە کە دانەکان بڵێن حازر ئەکەین بەم شێوەیە ئێمە لە کلینیکەکان ئەنجامی ئەدەین بە شێوەیەکی زانستی ئەبێ بچووک بکرێنەوە دواتر ئەمە ئەم قاڵبی ئەمە وەرەگرین و ئەینێرین بۆ تاقیگە کە لە تاقیگە بەم شێوە بۆمان دێتەوە دروست کراوە ئێمەش بڵێن بە حاڵەتی بڵێن ئەو ئیشێک کە پێیکەین پێوترێ cementation بەڵێ دەرمانێکە لێ ئەیدەین دەرمانەکە زۆر زۆر quality بەرزە ناتوێتەوە و بە هیچ شتێک یانی بە قوتێکی ئەونەی هەیە کە بتوانێت بەرگە بگرێ و لا نەچێ بەم شێوەیە ئێمە سابت یەکەین بۆ ڕێگەی و دوو دانەکە. ئینجا دکتۆر من لێرە یەک پرسیاری ترم هەیە ئەگەر پشتی دانەکەمان پیشان بەی بە پێچەوانەوە ئەم کەواتە ئەم بڵێن ڕاگرە لێرەیە ئەبێت. بەڵێ نا دەنو خان ئەگەر یەک تۆز دەست بەرز کەیتەوە بۆی کە کامەرەکە بینێ ئەم ڕاگرە لێرەیە چییە و دواتر ئەو دانەی کە دای ئەنێین لە بڵێن لە ناوەکەیە خواردن ناچێتە ئەو بەینەوە؟ بەڵێ دەنو خان ئەوە بڵێن بەشی دووهەمی بوو کە باسمان کرد. سێهەمیان کەینە سەر ئەم باس و خواستی خۆمانی لەسەر ئەکەین ئەویش چیە؟ چاندنەوەی ددانە. وتمان ئەم دانانە لەو حاڵەتە دەستکاری ناکەین. باشە. چونکە یەکێک لە خراپیەکانی ئەوەی کە زەرعی دان ئەنجام نەدەین ئەوەیە کە ئەم دانانە باریک نەکرێنەوە. ئەو کاتە ئێمە کە ئەمە دوودانەمان هەیە مەزبوتە وەکو خۆیەتی ئەم دانەمانێ بچێنینەوە بەم شێوەیە چاندنەوەکەمان ئەنجام داوە و دانەکەمان خستەوە سەری ئەمە ڕێگەی سێهەمێک کە باسیەکەین بەبێ باریککردنەوە و کورتکردنەوەی دانەکان. زۆر چاکە کەواتە ئەو دانەی کە ئێمە ئێستا ئەمانەوێ بیچێنینەوە ئەو دانەی ناوەڕاستە و لە ڕێگەی ئەم بڕغۆوەیە جا پێمان بڵێ ئەم بڕغۆە لە کوێیە جێگیرەکرێ و ئایا پوکی ئێمە ئەمە هەمووی بێگومان ئەمە هەمووی ئێسکە و کۆمەڵێک بابەت و دەمار و ئەوە خۆتان زیاتر شارەزاین بەڕاستی من ئەمەوێ ئێستا خۆم کە ئێستا ئەوم بینی ترسێک لە دڵم دروست بوو لەوانەیە بینەرانیش بە هەمان شێوە بێ ئەو ترسەمان تۆزێ بۆ بڕێنەرەوە بزانین ئەم ڕاگرە ئەچێتە کوێی ئەم پوکەوە. خۆی لە ڕاستیا چاندنی دان یانی ئەو ترسەی نییە و بەداخەوە یانی کە زۆربەی خەڵکی ئێمە و هەموو جیهانیش وایە کە باسی دکتۆری دان نەکەیت و ئەوانە فۆبیایەکیان هەیە ترسێکیان هەیە بەڵام ئێمە ئینشاڵڵا هەوڵین ئەو ترسە بڕەوێنینەوە تەمان ئەو بڕخوە کە دانرێت ئێمە لە سەرەتایە کە کەسەکە چارەخوازەکەی بۆ لامان لە دەستپێکا ئێمە وەکو سیرکردنێکی ئەتیادی سەیرەکەین و بزانین ئایا پرسیاریشی لەکەین ئەگەر هەنێک نەخۆشیە بێت کە دواتر ئینشاڵا باسیەکەین ئەوە ڕەنگە بۆ ئەوانە گونجاو نەبێت بەڵام دوای ئەوەی کە گەشتینە ئەو قەناعەتەی کە ئەیەوێت چاندنی دان ئەنجام بدا ئێمە ئەینێرین بۆ تیشکی CBCT واتە cone beam computed tomography ئەم CBCT کە ئەنجامەیە ئێمە قوڵی ئێسکەکەمان پێڵێت و ئەستوریەکەی بەو شێوەیە دوای ئەو کەیەتەوە بۆ لامان بڵێن ڕاپۆرتی ئەشیعەکە تیشکەکە پێمان ئەڵێ بەرزی ئێسکەکە چەنەیە و پانیەکەی چەنەیە و چەندێک لە vital structure ەکان یاخود چەندێک لە دەمارەوە یاخود چەندێک لە تورەکە هەواییەکانی بەشی سەرەوە دوورە ئێمە بەو شێوەیە بڕیارە دەین کە چاندنەوەکە ئەنجام بدەین تامان شێوازی چاندنەوەکە ئێستا یعنی ڕێگەی باشتر هاتووە و مەسەلەن ئەتوانی surgical guide بەکاربێنی کە ئەوە ئەویش هەر بە CBCT ئەکرێ بۆ ئەوەی شوێنی دانانی بڕغوەکان بە باشی دیاری بکرێ. هیچ ئازارێکی ئەوتۆی نییە زۆر جاری وا هەیە چونکە بۆ ئێسکەکان کەمترین هەستەوەرە دەماریان تێدایە ئەوەی کە هەیە لە ناو پوک و بڵێن ئەوەی کە چواردەوری ئێسکەکەی داوە بۆیە زۆر جار هەر بە بەنجێکی ئەتیادی بە بەنجی local هەموو جارێکیش یانی بە بەنجی ئەتیادی بەنجەکرێ و زۆر جاری واش هەیە کە وتمان ئەو surgical guide ە بکەیت پێویستە بە هەڵانەوەی پوک نابێت پێویست بە ئەوەی کە لای خۆمان ئەڵێ پێویستی بە تەقەڵ و عەمەلیات و ئانە نابێت هەر لە ڕێگەی بڵێن کونێکی ئاسایی لەسەر پوکەکەوە ئەتوانین پرۆسەکە ئەنجام ببەین بەبێ ئەوەی خوێنێکی زۆری لێ بێ بێ ئەوەی هیچ دواییش ناڕەحەتی و ئازارێک بۆ نەخۆشەکە یاخود بۆ چارەخوازەکە دروست بکات. کاتە شتەکە ئەوەنە قورس نەبوو. نەخێر نەوەڵا بەس تر ئەوەیە. ئەوەنە قورس بەڵام ئەوەی تر ئێمە زانیاری زۆر تەواومان لەسەری نییە. جا دکتۆر پێمان بڵێت چ تەمەنێک گونجاوە؟ واتە لە تەمەنی چەنەوە بۆ چەند ئایا کەسێک مناڵ بێ توانێت چاندنەوەی ددان بکات واتە ئەو تەمەنی کەی تر ددانەکان بە تەواوی یەنەوە زۆر جارێ ئێمە ناچار ئەبین هەندێک جارێ لە تەمەنی 10 ساڵی 12 ساڵی ناچار ئەبین کە ددانەکان هەڵکێشین و لەگەڵ ئەوەشا کەسانی زۆر بە تەمەنیت ئەتوانن هەموو ددانەکان بچێننەوە یاخود ئەمە ناکرێت. سەبارەت بە تەمەنی گونجاو بۆ چاندنی دان تەبعەن هەموو تەمەنێک جگە لە کەسانی خوار 18 ساڵ بۆچی؟ چونکە لە سەردەمی گەشەیە و ئەگەر تۆ بیەنەتە بەر چاوت یعنی ددانی تەبیعی لە سەرەتایە کە دروستە بێ هەمووی دروست نابێ بەرە بەرە دانەکە دروست ئەبێت یعنی لە قۆناغی گەشەیە کە تاکو تەمەنی 18 ساڵی ناتوانرێت چاندنی دانی بۆ ئەنجام بدرێت لەبەر ئەوەی گەشەی ئێسکەکە لەگەڵ بڕغۆکە ناگونجێت. بەڵام لە دوای 18 ساڵەوە و هەتاکو تەمەنێکی زۆر زۆریش هەموو کەسێک ئەتوانرێت چاندنەوەی دان ئەنجام بدات و بە شێوەیەکی سەرکەوتوو. تەبعەن ئەوانەی کە چاندنەوەی دان ئەنجام ئەدەن زیاتر دوای تەمەنەکانی 30 و 40 ئەوانە چونکە وردە وردە دانەکان کلۆرە بن و دووچاری کێشان و ئەوە بن و پەنا بینەوە بەر شێوازی باش کە ئەویش چاندنی دانە لە ڕێگەی بڕغۆ. کەسێک هەیە کە بترسێت بەڵام بیەوێت چاندنەوەی ددان بکات بەنجی با بڵێن ئامی بۆ بکرێت شتی وا حاڵەتی وایەت یاخود نەخێر پێویست بەو ترس و دڵەڕاوکێ ناکات؟ تەبعەن بەنجی عام زەعفاتی خۆی هەیە. ڕاستە. یەعنی تۆزێک. ئەوەیە ئەگەر کەسەکە زۆر زۆر irritable بێت زۆر زۆر بترسێت ڕەنگە پەنا ببرێتە بەس بەس بەر ئەوە بەڵام لە ڕاستیە بە هیچ شێوە پێویست ناکە پێویست بە بەنجی عام ناکە چونکە ئێمە زۆربەی زۆری کەس کە یەتە لامان لە سەرەتایە ترسێکی زۆر زۆری هەیە یەعنی ئێمە هەر فریای ئەو کەوین هادی ئیکەینەوە و ئەوە دواییش کە ئیشەکەی بۆ کەی ئەڵێ یەعنی یەعنی تەواو بڕۆم هەر ئەوە بوو وەڵای تر هەر ئەوە هەیە قاوێنە یەعنی ئیشەکە زۆر زۆر ئاسانە بەڕاستی بەس کە تۆ ئێستا ئەڵێی من بڕخوویەک لە ناو ئێسکی شێویلگا بچێنرێ و تەبعەن تۆزێ هەستەکەی شتێکی نامۆیە بەلاتەوە ڕاستە. لە سەرەتا هەستەکەی قورسە بەڵام ئەو مادەی تیتانیۆمە تەبعەن ئەوە حەزەکەم تۆزێک باسی مێژووەکەشی بکەین. لە ناوەڕاستی بڵێین لە پەنجاکانی سەدەی ڕابردوو برین مارک کە لە 1929 لە سوید لەدایک بووە ئەم مادەی دۆزیەوە کە چۆن لەگەڵ ئێسکی شەویلگە یاخود لەگەڵ لە بوارە پزیشکە گشتیەکەشیا وەکو لە جومگە و ئێسکا بەکارەهێنرێ ئەم تیتانیۆمە زۆر بێزیانە و زۆر زۆر بە شێوەیەکی باش لەگەڵ ئێسکەکە ئینسیجامەکە و بە شێوەیەک کە هێزێکی باشی هەیە داخورانی نییە ژەنگی نییە یعنی مادەیەکە بزەبت هیچ ترسێکی نییە و زۆر زۆر مادەیەکی پێشکەوتووە. ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە، هەندێک کەس هەیە شەکرەی هەیە، هەندێک کەس هەیە زەختی هەیە، هەندێک کەس هەیە نەخۆشی دڵی هەیە و لەگەڵ ئەوەشا تەمەنێکی بەڕێ کردووە. ئینجا ئەمانە چۆن ئەتوانن دان بچێننەوە و لەوچێ زۆر جارێ دانێک و دوان نییە دکتۆر لەوانەیە بۆ نمونە پێویستیان بە 20 دان ئایا ئەچێتە قاڵبی ئەوەی کێ کەسێک بۆ نمونە بتوانێت 20 بۆ 30 دان بچێنێتەوە؟ خۆی لە ڕاستییا ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە بە شێوە باوەکەی نەخۆشی درێژخایەن لای ئێمە یان نەخۆشی شەکرەیە یاخود بەرزەپەستانی خوێنە نەخۆشی تریش هەیە بەس بڵێن باوترینیان ئێمە کە چاندنەوە ئەنجامین بۆ کەسێکی تقریبا تا ڕادەیەک ئەوانەی کە بە تایبەتی دانەکانیان هەمووی نەماوە چوونەتە تەمەنەوە ئێمە ئەبێ دەست بەجێ پرسیاری ئەو شەکرە و بەرزەپەستان بکەین. بەڵێ بۆ ئەوانیش بۆ هەموان ئەنجام ئەدرێ بەڵام بە ڕاوێژ لەگەڵ پزیشکی هەناوی تایبەت بە خۆیان و پێویستە ئەو کەسانە پارێزێکی باش بکەن و بۆ نمونە بۆ شەکرە ئەبێ HbA1c ەکە واتە شەکرەی سێ مانگی بێنێتە خوار حەوتەوە بە ڕژێمێکی باش بە پارێزێکی باش ئیتر بە دەرمان بێ یاخود بە پارێزکردن بێ لە هەندێک خواردن کە ببێتە هۆی بەرزبوونەوەی شەکرە. و هەروەها بۆ مەسەل بۆ بەرزەپەستانی خوێنیش دیسان هەر ئەبێ ئێمە ڕاوێژ لەگەڵ پزیشکی تایبەتمەندی هەناوی ئەو بوارەی خۆیانا بکەین. یانی خۆشبەختانە ئەوانیش مەحروم نابن و ئێمە زۆر کەس هەیە یانی کەسانی بەتەمەن هەیە لە ماوەی پێشوا بۆ کەسێک چاندنی دەرمان ئەنجام دا موالید 1939 بوو. ئێستاش مامۆستایەکی بەڕێزی ئەم شارەیە ئێستاش سەردان مەکە. الحمدللە زۆر سەرکەوتووە و چەندان؟ بەشی خوارەوە هەموویمان بۆ کرد جا لەبەر وت کە 20 دان و ئەوە طبعا ئێمە لە هەر شێویلگەیەک لە سەرەوە یان لە خوارەوە زۆرترین چاندن کە بکەین شەش بۆ هەشتە زیاتر ناتوانین بەڵام ئەوەی تری بە شێوەی جسر لەسەر دروستەکەین. ئەو بابەتەی کە باست کرد. بەڵێ ئەو بابەتەی کە باسمان کرد بەو شێوەیە بڵێین کە چاندنەکانمان ئەنجام دا چونکە بەڕاستی زۆر ئەوە نییە یانی تۆ شەش مەسەلەن 20 دان یان مەسەلەن 25 دان کاتێکی زۆری وێ و بۆ هەم لە ڕووی تێچوونەکەشەوە هەم لە ڕووی ئەرک خستنە سەر چارەخوازەکەش. ئینجا لەوانەیە ئێستا بینەرەکان زۆر پرسیاری نرخەکە بکەن، ناڵێم بە تەواوەتی بە چەنە، بەڵام ئایا نرخەکەی ئەوەنە زۆرە کە ئەوە هاوکاران مەڵێ ئێمەش بەو پرسیارەمان هەیە. با بزانین نرخەکەی ئەوەندە زۆرە بۆ یەک دان کە کەسێکی ئاسایش نەتوانێت بە ئەنجامی بگەێنێ یاخود نرخەکەی نەخێر ئەوەندە زۆر نییە کە هەموو کەسێک ئەتوانێت چەند دانێک بچێنێتەوە. بەڵێ وەڵایی لە ڕاستیا ئێستا وردە وردە یانی نرخەکەی هاتۆتە خوار و بە پێی شوێنەکانیش ئەگۆڕێ یانی بۆ نمونە لە شوێن هەیە هەرزانترە لە شوێن هەیە ئیتر ئەکەوێتە سەر ئەو موادەی کە بەکارەهێنرێ زۆر جاریش ئەکەوێتە سەر ویژدانی کەسەکە بەڵام بە شێوەیەکی گشتی زۆر زۆر گران نییە و یانی ئەگەر بیتە سەر range ێک یاخۆ ڕێژەیەک کە باس بکەی لە نێوانی بۆ هەر دانێک لە نێوانی 400 دۆلار بۆ 600 دۆلار یانی بەو شێوەیە ڕێژەکە. تا چەنێک ئەمە ئەمێنێتەوە لەگەڵمانا بۆ نمونە ئەم دانە من با بڵێین 500 دۆلار ئەیەم بە دانێک کە دروست کراوەتەوە بۆم بەڵام ئایا ئەم دانە هەتا هەتایە بڵێین وەکو وەکو لای خۆمان ڵێن بە گرنتی و بە زەمان ئەمێنێتەوە یاخود ئەویش وەکو دانەکانی تر بە هەمان شێوە گرفتی تری ئەبێت؟ وەڵای لە ڕاستیا دوولایەنەیە، یەکەمیان لەسەر پزیشکەکە ئەوەی کە ئیکات چییە و دواییش لەسەر چارەخوازەکە ئەوەی کە ئیکات چییە. لەسەر پزیشکەکە ئەوەی کە هەیە ئێمە وتمان CBCT ێکە کە بۆمانێتەوە تیشکە سێ دووریەکە پێمان ئەڵێ نەوعی ئێسکان ئێسکەکە چییە مەسەلەن چڕیەکەی D1 ە D2 ە D3 ە وەرەو D2 لە هەمان باشترە ئەوانی تریش هانی تا D4 و ئەوەش ئەڕوا نەوعی بڵێین ئێسکەکە چڕیەکەی ئەومان پێ ئەڵێ دوای ئەوە شێوازی دانانەکەی چۆن مەسەلەن لە سەنتەری بڵێین ئێسکەکە دابنرێت نەک مەسەلەن یەک دوو ملیمی لە لێوارا بێت و بەو شێوەیە دوایش ئەوە ببێتە هۆی داخوران و ئەمە ئەکەوێتە سەر پزیشکەکە ئەوەی کە ئەکەوێتە سەر چارەخوازەکە تەبعەن ئەوە زۆر زۆر گرنگترە لە ئیشی پزیشکەکە بێگومان وایە. چونکە ئێمە زۆر کەس هەیە ئەڵێ دانەکانم بچانمەوە ئیتر واز بێنم لە شتن و نەجاتم بێ دانم کلۆر نابێ و نەخێر ئەسڵەن تۆ لەمە لەمە بەلا ئەرکەکە قورسترە بێ بێگومان چونکە ڕاستە. ئەوەی کە هەیە ئێمە پوکەکان کە بەردەوام شتی تیا کۆ ئەبێتەوە ئەبێ بە بەردەوامی بە فڵچەی تایبەت بە شێوەیەکی باش شێوازی شتنەکە ئەنجام بدەی بۆ ئەوەی هیچ شتێک لە ناو بینی کۆتایی بڕغۆکە و ئەو crown ەی ئەو کیفە کە ئەکرێ بەسەریا نەهێڵی کۆ بێتەوە تا بێتە هۆی ئەوەی کە پوکەکە سوورە بێتەوە و دوای ئەوە ئەبێتە هۆی داخورانی ئێسکەکە و ئەویش وەکو دانی تەبیعی چۆن دانەکانی خۆمان سروشتیەکانە دەسەدەین ئەویش ڕەنگە بۆ هۆی ئەوەی کە خزمەتی نەکەین وردە وردە بەرەو لە ناوچوون بڕوا بەڵام بە شێوەیەکی گشتی ئەو ئەو range ئەو ڕێژە عالەمی کە دیاری کراوە لە 30 ساڵ زیاتر یعنی بەرگاگرە یەکەم کەس لە ساڵی 1965 کە بۆی ئەنجام دا برینمار کەسێکی خۆبەخش بوو هەتا ئەم ساڵانی دواییش یعنی مابوو کەسەکە بەس تر ئێستا نازانم بەڵام ئێستا گەر خۆمان بڵێین ئەوڵێ مەوادەکەی ئەسڵ بوو. وەڵای تەبعەن ئێستا ئێستا گۆڕانکاری زیاتریشی تیا کراوە. ڕاستە. ئێستا لە ڕوو لە ڕووپۆشەکە جگە لە تیتانیۆم هەندێک مادەی دژە بەکتریاش بەکارێنن بۆی بەکتریا لەسەری نەژی و هەنێک یعنی گۆڕانکاری modification ی پێڵێن ئەکرێت بەڵێ ینی پێشکەوتوتر لەوەی ئەو کاتەش تەبعەن هەر بەس ئەو بناغەیە کە برین مارک دایناکە بە باوکی پزیشکی دان باوکی چاندنی دان دانرێ لە جیهانە. پرۆسەکە بە کاملی چەنێکی پێچێت؟ پرۆسەکە دەقیقە سەعاتێک؟ وەڵاهی پرۆسەکە زۆر زۆری پێ ناچێت لە ڕاستیە بۆ یەک دان دوای ئەوەی کە بەنجێکەین ئەوانە هەر لە 20 دقە 25 دقە ئەو پەڕی نیو سەعاتێک و ئەگەر بڵێن دانی تریش هەبێت هەر لەو جەلسایە بۆی ئەنجام ئەدرێ و زۆر زۆر بە شێوەیەکی ئاسایش یانی ئەکرێ لە ڕۆژێکا دوو بۆ سێ دان بچێنرێتەوە یاخود نەخێر ئەوە ناکرێ؟ زۆر جار هەبووە ئێمە توانیومانە بۆ دانی سەریشەوە و خواریشەوە چاندنەوەکان ئەنجام بدەین. ئەو فێرخ ئەو چارەخوازە هەر زۆر ئازا بووە. زۆر زۆر نا نا تیا ئازا بووە بەس ئیتر واش باشترە بۆ هەموو جارێک تووشی بەنج نەبێت و تووشی ئەو دڵەڕاوکێ نەبێتەوە. ڕاستە. تەبعەن باسم کرد زۆر زۆر خەڵک یەتە لای ئێمە ترسەکەی هەیە یانی نازانم ترسی هەیە لە بابەتەکە بەڵام دوایی بۆی دەرەکەوێت کە ناهێنێ بۆی بترسێت زۆر زۆر شتێکی بەسیتە. بێگومان پرسیاری ترمان زۆر زۆرە و خواردنەکانی شێفیش وا خەریکە تەواو بن ئێستا لەگەڵ بینەران ناوبڕێک وەرەگرین و بەردەوام بین فەرموون. ئازیزانی ئێمە دووبارە سڵاوتان لێبێت لە سێوی سەوزەوە بەردەوامین لەگەڵتان لەگەڵ دکتۆر سەروەر هاتوین بۆ لای شێف دیار بزانین خواردنەکانی بە کوێ گەیشتوە شێف گیان ماندوو نەبی. ئێوەش ماندوو نەبن بەخێر بێن. دکتۆر دووبارە سڵاوە لێبێ. زۆر سوپاس. ئەم خواردنانە وابزانم هەموویان بەسوودن جا بەر لەوەی بچمە لای خواردنەکان یەک بابەتی گرنگ هەبوو بۆی بیرم نەچێتەوە ڤایرۆسی جگەر هیچ پەیوەندیەکی ڕاستەوخۆی بە ددانەکانمانەوە هەیە لە کاتی بەتایبەت چاندنەوەیە ئەو کەسانی کە بۆ نمونە گرفتێکی لەم شێوەیان هەبێت و قسەش نەکەن باسی نەکەن و دواتر چاندنەوەی ددان بکەن گرفت بۆ سەر تەندروستیان دروست دەبێت؟ بەڵێ خۆی ڤایرۆسی جگەر ئێمە سێ جۆرمان هەیە جۆری A کە زۆر خەتەر نیە و خراپ نیە بەڵام جۆری B و C مان هەیە تاوان ئەم دوو جۆرە ڤایرۆسە لە کەسێکەوە بۆ کەسێکی تر لە ڕێگەی خوێنەوە ئەگوێزرێتەوە بۆیە ئێمە زۆر جار ئەو کەسانە کە نەلامان هەنێکیان هەیە خۆیان باسی ئەکەن کە ئەڵێن ئەو ڤایرۆسەمان هەیە و. هەنێکیشیان ڕەنگە نەیانزانیبێ، بەڵام ئێمە لە ڕێگەی پشکنینەوە کە پێیان ئەنجام ئەدەین بۆمان دەرەکەوێ کە هەڵگری ڤایرۆسەکەن یاخود نا. بەڵام بە شێوەیەکی گشتی پڕۆتۆکۆلی خزمەت گەیاندن بەوانیش ئەبێ هەموو وەکو کەسێکی ئاسایی بێ، هەموو کەسێک کە یەتە لای ئێمە ئەبێ ئێمە ئەگەر فەحسیشی پێ نەکەین بڵێین ئەم کەسە وا گوما وا دابنێین کە هەڵگری ڤایرۆسەکەیە، بۆیە ئەبێ بە شێوازێکی ڕێوشوێنێکی تەندروستی توندوتۆڵ کارەکان ئەنجام بدەین بۆ ئەوەی ڤایرۆسەکە لە کەسێکەوە بۆ کەسێکی تر نەگوێزرێتەوە، چونکە ئەوانیش مافی خۆیانە هەموو کەسێک ئەویش کە تووشی ئەو ڤایرۆسە بوو پێی خۆش نییە و ئەبێ هەموو کەسێک ئێمە حسابی ئەو بکەین کە یەتە لامان هەڵگری ئەو ڤایرۆسەیە بۆیە ڕێوشوێنێکی بەو شوێنە مامەڵەی لەگەڵا بکەین بەڵێ بەڵام یەک شت ئەوەیە کە خۆیان کە ئەچنە شوێنێک مەسەلەن ئەچنە سەرتاشخانە ئەچنە مەسەلەن لای دکتۆرێکی دان یان هەر لای دکتۆرێکی تر ئەوانەی کە ئەزانن هەڵگری ڤایرۆسەکەن باسی بکەن زۆر زۆر ئیعتیادیە نە عەیبە و نە هیچ شتێک باسی بکەن بڵێن ئێمە هەڵگری ئەو ڤایرۆسەین بۆ ئەوەی بە شێوەیەکی ڕێکوپێک خەڵکی تریش تووش نەکەن ئەوەش لە لە ڕەوشت بەرزی خۆیانەوە. بێگومان ڕاستە ئێستا زۆر کاتیش هەیە دکتۆر بۆ نمونە کە لای پزیشکەکان پێشتر ئەگەر وەکۆڵێن جاران باسکەین ئەو بابەتانەی کە بۆ هەڵکێشانی ددان یان کۆمەڵێک بابەتی تر هەبوو تاقیمەکرا و بەکارەهێنرایەوە بەڵام لە ئێستا بینین بە خۆشحاڵی و لای پزیشکەکان هەر کەس بابەتی خۆی بۆ بەکار ئەهێنرێت و بەم شێوەیە بەڵام لەوانەشە هەر بە هەمان شێوە گرفتێک لەوانەیە ڵێن وەکۆڵێن لە سانیەیەکە ئەم ڤایرۆسە لە کەسێکەوە بۆ کەسێک تر لە نێو نەخۆشخانەکانا بگوازرێتەوە. بەڵێ خۆشبەختانە ئێستا زۆربەی شتەکان disposable واتە بۆ یەک کەس بەکارێنرێ و دوای فڕادرێ ئەوە زۆر زۆر شتێکی باشە بەڵام هەنێک جیهازیش هەیە هەر هەنی تۆ ناچاری هەر ئەوێ بەکاری بێنیتەوە بەڵام خۆشبەختانە ئێستا وەزارەی تەندروستیش زۆر تەئکید لەوە کاتەوە هەموو عیاداتەکان هەموو خەستخانەکان کە autoclave یان هەبێ جاران oven بەکارەهات تەبعەن oven ڕاستە باش بوو بۆ ئەو سەردەمە بەڵام autoclave لەژێر پەستان و گەرمیەکی زۆرە ناڵێ تەنانەت spore ی بەکتریا و ڤایرۆسەکانیشی لەسەر بژی ئەو کە شتێکی باشە و دایمەش وەزارەتی تەندروستی تەئکید لەوە کاتەوە لیژنەیان هەیە ئەگەڕێ بەسەر کلینیکەکانە بۆ ئەوەی کە autoclave بەکار بهێنرێت. دەست خۆش. ئینجا کەوایە بڵێین سوودی چاندنەوەی ددان چییە؟ بۆچی کەسێک دان بچێنێتەوە؟ بەڵێ خۆی ددانەکان بۆ مرۆڤ زۆر زۆر گرنگن یانی کرداری هەرسکردن لە هەرسی خواردن لە ناودەمەوە دەست پێ ئەکا ددانەکان ڕۆڵێکی گرنگە بینن لە لەت لەت کردنی خواردنەکە و پاشان قوتدانی ئەمە وەکو ئیش کردن پێی وەکو ڕاگرتنی شکڵی دەموچاوی ئینسان کاتێک کە دانەکان نامێنێ هەستەکەی ڕوومەت و لێو ئەوانە بەرەو ناوەوە ئەچن ئەی شکڵێکی تەبیعی نابێت هەروەها لە ڕووی سایکۆلۆژیەوە کەسەکە لە ڕووی نەفسیەوە هەستەکا دانی هەیە و ها گەنجە ئێستا و هەروەها یعنی بە شێوەیەکی گشتی بۆ جوانکاریش و بۆ ئیشکردنیش کە بۆ خواردنەکانی پێ بهاڕێت بەڵێ گرنگە زۆر. بە وتەی دکتۆر سەروەر کەوایە دانتان بچێننەوە ئەگەر پێویستە و مەشترسن کەوایە ئەوە زۆر گرنگە ئینجا با بێمە سەر خواردن لەم سەرمێزەی ئێمە زۆر باس لە شیر ئەکرێت کە ئەویش بڕێکی زۆر کالیسیۆمی تێدایە بۆ ئێسکەکان و بۆ ددانەکانیش و ئەمڕۆ ئەم سوپەمان هەیە کە جۆی تیایە و هەروەها قارچک و ئەو بابەتانەی تیایە. لێرەش پێشتر باست لە مزرەمەنیەکانیش کرد بە تایبەتیش میوەکان مزرەمەنیەکان کە وتت گرنگن بۆ ددانەکان. ئینجا پێمان بڵێ ئەم خواردنانە تا چەند گرنگن و لەگەڵ ئەوەشا بۆ کەسێک ئەگەر چاندنەوەی ددان بکات لە دوای چاندنەوەکەوە چی بخوات؟ ڕاستە فەرمووی بەڵێ. جا ئەوە شتێکی خۆشە زۆربەی خەڵکی ئێمە کە چاندنەوە ئەنجام ئەدا هەر هەر عەمەلیاتێکیش بکا یەکسەر ئەڵێ کەی نان بخۆم؟ لەبەر ئەوەی چەند کاتژمێرێ پێش ئەو دوای ئەوەش نابێ هیچ بخوا ڕاستە یەکسەر برسی ئەبێ. بەڵێ تەبعەن سەبارەت بە چاندنەوەی دان باشتر وایە لە سەرەتاکانی دوای چاندنی دان خواردنی گەرم بەکار نەهێنرێ و خواردنی جیڕ کە کار بکاتە سەر دانەکان وەکو گۆشت و ئەو بابەتانە. زیاتر وەکو شۆربا دەستی خۆش بێ شێف دروستی کردووە ئەو شۆربایانە بەکار بهێنرێت و زۆر گەرم نەبێت لە سەرەتایا چونکە خواردنی گەرم یاخود شتی گەرم کە بەر شوێنی نەشتەرگەرێکە ئەکەوێت لەوانەیە تووشی ئاوسانی بکات و سووربوونەوەی بکات بەڵام خواردنی وتمان نەرم و یانی شل وەکو سوپ و ئەوانە بەکار بهێنرێ بەڵام لە دوای 72 سەعاتەکە ئەتیادی ئەگەر شتی گەرمیش بەکار بهێنرێ بەڵام لە سەرەتا شتی سارد و نەرم یانێ زیاتر بەکار بهێنێ باشترە بۆی ئاوسان ڕوو نایە. کەواتە نزیکەی بۆ دوای سێ ڕۆژ. بەڵێ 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 لە سەرەتاکانا باشتر وایە شتی سارد بەکار بهێنرێت دواتر گەرمیش بێ ئیعتیادیە. زۆر باشە. ئینجا خواردنەکان زیاتر بۆ ددان چی باشە بۆ پتەو بوون بۆ ئەوەی کە پێویستمان بە چاندنەوە نەبێ؟ بەڵێ تەبعەن خۆی ددانەکانمان کە لە سەرەتای دروست بوونیا پێویستی بە ڕێژەیەکی زۆر لە کالسیۆم هەیە چونکە کالسیۆم لە پێکهاتەی ئێسک و ددانەکانە ڕۆڵێکی کاریگەر ئەبینێ. باشتر وایە کاتێک کە باسی کالسیۆم ئەکەین ناکرێ ڤیتامین دی لەبیر کەین. ڕاستە. چونکە ڤیتامین دی ڕۆڵێکی زۆر زۆر گرنگ ئەبینێت لە بنیاتنانی ئێسک و ددانی مرۆڤ. هەتا ڤیتامین دیش ڕێژەیەکی باشی هەبێ و بەرز بێ ڕێژەکەی، ڕێژەی کالسیۆمیش لە خوێنا زۆر ئەبێ و و پتەویش بە ددان و ئێسکیشمان دەبەخشێت. تەبعەن وەکو ئەوەی کە ئیبینم دەستی خۆش بێ شێف سیە و لالەنگی و ئەوانەی تیایە ئەمانە لە دوای چاندنەوەی دارن زۆر زۆر گرنگن چونکە ڕێژێکی باش ڤیتامین سیان تێدایە ڤیتامین سی promote ی healing یاخۆ بڵێین گەشە بە چاکبوونەوەی خێرا ئەدا یعنی ڤیتامین سی بەڵێ بەڵێ ڤیتامین سی و ڤیتامین دی بەڵێ ڕۆڵێکی ئێجگار کاریگەرە بینن لە زوو چاکبوونەوەی شوێنی نەشتەرگەریەکە. زۆر باشە. بەڵام ئەوەی کە خراپ بێ شکور بەدی ناکەم لێرە ئەویش ئەوەیە کە شیرینی و کاربۆهیدرەیت و بڵێین ئەو شتانەی کە. چ کاریگەریکیان ئێمە دکتۆر ئەمە ئەم بابەتانە؟ زۆر کاریگەری خراپی هەیە بە تایبەتی شیرینی بۆ نمونە گەر باسی بکەین مەسەلەن مەحەلەبی و ئەمانە کاتێک کە مرۆڤ بەکاری هێنێ. جا بەکتریاکانیش وەکو بڵێین ئەوانیش مەخلوقێکن مەخلوقی خوای گەورەن کە حەزیان لە شیرینیە شیرینەکە ئەخۆن و by product یان ینی بڵێین پاش دەرهاویشتەکان کە ئەسیدە کە ئەبێتە بە ترش شیرینەکە بەکارهێنن دوای ئەوەی دەرهاویشتەکان ترش ترشێک دروستەکە ئەبێتە هۆی توانەوەی ددانەکان ئەبێتە هۆی ڕزاندنی ددانەکان. جا زۆر زۆر گرنگە ئەگەر ئەو شیرینیانەش ئەخۆرێت مەسەلەن گرنگی بە پاک ڕاگرتنی دانەکان بدرێت بە شێوەیەکی زۆر زۆر باش بشۆرێت چونکە بەڕاستی لە ناودەمی مرۆڤ دەتواننۆ بەکتریای تێدانی زۆر زۆر ئەوانی کە لە ماسا سە شارەزان دەتواننۆ زۆر زۆرە ناودەمی مرۆڤ ژمارەیەکی ئێجگار زۆر بەکتریای تایە وەلو هەندێک microflora خو normal flora ی تایە کە بۆ لەشی ئینسان گرنگە، هەنێ بەکتریای سوودبەخشیش هەیە، بەڵام زۆربەیان زیانبەخشن. من خۆم تێزی ماستەرەکەم لەسەر دوو بەکتریا بوو کە لە ناو دەم جیاکرابوونەوە. سوودبەخش بوون یان زیانبەخش؟ زیانبەخش بوون. ئیشمان لەسەر کردن بۆ ئەوەی نەمێنن. جا بەکتریا یانی تۆ کە ئەگەر دان چەند ڕۆژێک نەشۆری شتێکی زەردی بە دانەوە ئەمێنێت لینجەکە. ڕاستە. ئەمە بە ملیۆنەها بەکتریایە. تەبعەن کە ئێمە بەکتریا بە چاو نابینرێ. بە ئیلکترۆن مایکرۆسکۆپ یاخۆ مایکرۆسکۆپ ئەبینرێ، ئەم مایکرۆسکۆپە چەندان جار گەورەیە کە ئینجا ئەتوانین بیبینین، بەڵام ئەو کارەساتەش ئەنێتەوە. جا ئەڵێ پیاوێکی بەتەمەن و کوڕێکی گەنج لە بەهارا بێ ئەڕۆن بەلای ئاوێک زۆر هاژە هاژی و ئەوانە، مامەکە ئەیەوێ ئاو بخواتەوە ئەوانە، کوڕەکە ئەڵێ نەکەی مامە گیان ئەوە نەک بەکتریای تیا بێ جاڵێ جاڵێ کوڕم ینی بەکتریا چیە ئەڵێ وەڵا بە چاو نابینە جاڵێ ڕۆڵەوە گا لە توپەتەکە ئەو ئاوە چۆن مەبەستمە ینی بە چاو نابینێ دوژمنێک ناتوانانی بە چاو بیبینی بەڵام زیانێکی زۆر لە هەم بۆ تەندروستی هەمیش بۆ دانەکان زۆر باشن جا ئێستا پێمان خۆشە خواردنەکەی شێف تام بکەیت فەرموو بزانین چۆنە و ئینجا لەگەڵ تامکردنی خواردنە ئەمەوێ بە شێف بڵێم ماشەڵا خۆت زۆر زۆر ئاگاداری دانەکانتی چونکە ئەڵێ تاوەکو ئێستا نەچوومەتە لای دکتۆر دان. نەنکمە ڕەحمەت لێ بێت سێ بخۆ و مەچۆ بەلای دکتۆر. ئینجا بزانین ئەمە بونیەتەکەیە دکتۆر خواردنەکە چۆنە؟ تامی خۆشە؟ زۆر باشە. جا ئەمە بونیەتی دانەکەی باشە یان خزمەتکردنەکەی باشە؟ وەڵای خۆی بونیەتەکەش دەورە بینێت. و باسیشی کرد وتی نەنکی کە پێی وتوە سێو بەکار بێنە و مەچۆ فعلەن جۆرە خواردنە ڕەقەکان زۆر زۆر گرنگە چونکە تۆ سێمە زۆر کەزیە بۆ لامان ئەڵێم بەو لایەت نان ناخۆی ئەڵە چۆن ئەزانی ئەڵێم ئەزانم چونکە دان کە نانی پێ بڵێن کەشتی پێ خۆی mechanical cleaning ە ینی پاکردنەوەیکی میکانیکیە کەشتی پێ ئەخوات پاکە بێت دانەکە بەس ئەو لای کەشتی پێ نەخواردووە سەیرەکەی کلسی زۆر گرتووە پوکەکەی سوور بۆتەوە ئەوانە یەکسەر پێڵم بەو لایە نان ناخۆی ئەڵێ چۆن ئەزانی تەوانە نازانم زۆر زۆر گرنگە کە خواردنی بڵێن وەکو سیە و ئەوانە بە هەردوو گوێز دانەکە گوێز نا و بندوق نا بەڵام سێ و ئەو بابەتانە باشە چونکە ئەوانە هەمووی. دەوری پاکردنەوە ئەبینن. زۆر باشە بەو هیوایەم کە تەواوی بینەرەکانمان ئەو ترسەیان کە لە دڵایە بڕەوا بێتەوە و هەر کەسێکیش ددانە یاخود چەند ددانێکی کەمی هەیە بڵێین شوێنەکەی وەکۆڵێن کێشاوێتی بتوانێت کە ئەو ترسەی ڕەوی بێتەوە و ئەو بابەتەکەش چاندنەوەی ددانە بە ئەنجام بگەێنێت. دکتۆر گیان سوپاس بۆ تۆ، سوپاس بۆ تەواوی زانیاریەکانت، زۆر زۆر خۆشحاڵ بووین. زۆر زۆر سوپاس بۆ ئێوەش، هیوادارین ئەم جۆرە بەرنامانە هەر هەبێت چونکە بەڕاستی کاریگەریەکی گرنگ بەجێهێڵێ لە بۆ کۆمەڵگە زۆر سوپاس بۆ هەموو لایەک سەلامەت بن. سوپاسیش بۆ ئێوە. سوپاس بۆ تەواوی زانیاریەکانت شێف گیان ماندوو نەبی. دووبارە سوپاس بۆ تۆ. زۆر زۆر سوپاس بۆ دووبارە بەخێر بێن. زۆر سوپاس. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزی ئەم ئێوارەیەمان پێشکەش کردن. تەندروست باش بن ماڵتان ئاوەدان بێ و خواتان لەگەڵ بێ.